لە بازارەکانی سلێمانی لە ئێستادا نرخی ١٠٠ دلاری ئەمریکی بەرامبەرە بە ١٥٣٢٥٠ بۆ ٣٠٠ دینار، کە ئەم نرخە لە دوای ئەوە دێت کە لە ماوەی دووهەفتەی ڕابردوودا نرخی دۆلار جارێکی دیکە نرخێکی پێوانەیی تۆمار کرد لەم ساڵە کە گەشتە نزیکی ١٥٦٠٠ دینار بەرامبەر بە ١٠٠ دلاری ئەمریکی. لە ئێستاە بانکی ناوەندی و هەروەها حکومەتی عراقی بەردەوام باس لەوە دەکەن کە هەوڵ دەدەن کە بەهای دینار لە بەرامبەر دۆلاردا بەهێز بکەنەوە. ئەو هۆکارانەی کە لە ماوەی دووهەفتەی ڕابردوودا هۆکار بوون بۆ نزمبوونەوەی بەهای دینار و بەرزبوونەوەی بەهای دۆلار، ئەو هۆکارانە بوون کە پەیوەندیان بە ناوخۆی عراقەوە نەبوو، بەڵکو پەیوەندیان بۆ باگرژیانە هەبوو کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەهۆی هێرشەکانی ئیسرائیلەوە بۆ سەر وڵاتانی دراوسێی دروست بوو. لوبنان جارێکی دیکە وای کرد کە پشێوی نائارامی دروست بێتەوە و نرخی دۆلار بەرز بوویەوە. لە ئێستادا بەهۆی تاڕادەیەک کەمبوونەوە و کاڵبوونەوەی مەترسیەکان و کەمبوونەوەی پشێویەکان پێشبینی دەکرێت نرخی دۆلار بەرەو دابەزین بڕوات، چونکە هەم بانکی ناوەندی هەم حکومەتی عراقی هەم ئەو کەسانەی کە کاری ئاڵوگۆڕی دراو دەکەن و کۆمپانیەکانی ئاڵوگۆڕی دراونەوە دێمە قسەم لەگەر کردوون باس ئەوە دەکەن کە هیچ هۆکارێک نییە بۆ بەرزبوونەوەی نرخی دۆلار و تاکە هۆکارە هۆکارە دەرەکیانەی کە لە دەرەوەی عێراقەوە کارگەریان هەبووە لەسەر عێراق بۆیە لەم دووهەفتەی ڕابردووە تاکو ئێستا نرخی دۆلار بەرز بووەتەوە. بەگشتی ئەمەوەتان پێ بڵێم کە مەترسیەکان لەسەر دینار بەو ئاستە نیم کە هاوڵاتیان بترسن. هۆکارەکەش بۆ دەگرێتەوە کە سیاسەتەکانی بانکی ناوەندی لە بەرامبەر پارەدارکردنی کۆمپانیەکان و خستنەڕووی دۆلار هیچ زۆرێک لە سیاسەتەکەی نەگۆڕیوە و هاوشێوەی مانگەکانی ڕابردووتر دۆلار دەخاتە بازارەوە. تەنها ئەوەی کە هەیە وای کردووە کە نرخی دۆلار تا ڕادەیەک بەرز بێتەوە لە بەرامبەر نرخی دۆلاردا ئەو هۆکارە دەرکیانن کە بەهۆی شەڕ و ئاڵۆزیەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە دروست بوون.